لەو کۆبوونەوەدا جیالەشی کردنەوەی ڕێوشوێنە یاساییەکانی هەڵبژاردنەکە بۆ بەشداران داوا کرا کە کوردەکان بە شێوەیەکی چالاکانە بەشداری ئەو هەڵبژاردنە بن بۆ ئەوەی مافی کورد پارێزراو بێت. ئێمە هاتوونە تێرە وەکو پارتی مواری کوردستان هاندانی خەڵکەکەی خۆمان بکەین بوو بەفزاربوونە دەنگدانی پرۆسەی هەڵبژاردنی 27 و 28 ما کە بڕیارە لە ئەمریکا بکرێت. ئێمە بە زۆر گرنگ دەزانین کە زۆرترین کەس لە کوردەکانی دەرەوەی وڵات بەژابە لە دەنگدان، چونکە ئەم دەنگدانە خەڵکێکی زۆر خەباتی بکردووە، شەهید مانداوە لە پێناوی. شیعری پارتیە لە سەرەتاوە دیموکراتیەت بوو بۆ عێراق و وتنبی بوو کوردستان بە سیاهی خەباتی شەهیدان و بارزانی نەمر و ڕێبازی بارزانی نەمر و هەموو کوردپەروانی کوردستان ئێستا لە ئۆتۆنۆمیە بووە فدرالیەت هیوادارین ئەو فدرالیەتە بەرەوشی باشتر، بەڵام دیموکراتیەت ئەساسە بۆ پێشکەوتنی ملەتی ئێمە. بە دیموکراتیەت دەتوانین مافەکارمان بچەسپێنێجاتی چەک و شتیت جووری تری خەبات. ئەس هیڤیتکم کچەکە کورد هین هەمی هەڕەندەنگی خوا بدن مافێ لیستە 213 ئەف مافە مافێ مەیە مافێ ئازادیەیە بجە گەلە مهمە هین هەمی بچن دەنگی بدەن. لازمم هەمی قسندوقا دەنگدانە بکەین چونکو ما پێ کوردانە کورد هەمی سەرکەتناوان یا توێرێ دا هەمی ببن ئیک و بچن دەنگی خۆ بدەن نیستا پارتی نیستا کوردستانی چونکو جهی شانازیە بۆ هەمی کەسا. ئەس وەکو گەنجێکی کورد لە ویلایەتی ناشڤیل ئەس دەنگ دەدەم پارتی دیموکراتی کوردستان لە دەنگدان بۆ پارتی دیموکراتی کوردستان وەکو گولەیەکە بۆ سنگی دوژمنی. دەنگدەران دەڵێن کە لیستی 213 پارتی لەبەر چەند هۆکارێک براوە یەکەمی هەڵبژاردنەکە دەبێت. ئێمە ڕەوەندێکی کوردی زۆرمان هەیە لە واشنگتن، لە تەکساس، لە تەنەسی بە تایبەتی لە ناشڤیل و لە کالیفۆرنیا. بۆچی دەنگی زۆر هێنێ پارتی دیموکراتی کوردستان؟ بەڕاستی بەرنامە و لیستی پارتی دیارە، پارتی ڕێبازێکی نەتەوەیی و نیشتیمانیە، پارتی ڕێبازێکی کوردایەتیە. ئەگەر پارتی سەرکەوێ کوردستان سەرکەوێ، ئەمانە کۆمەڵێ فاکتەرن کەوا لە دەنگدەری کورد دەکات دەنگ بە لیستی 213 بات. ڕۆژێک ئێمە بچەکی خزمەتە کری ئەڤروکە ئەبڤێ دەنگدانێ ئەم دێ ئیزبات کین بۆ دوژمنێت ملەتێ کورد کو ئەم کینە و ئەم چەندین و سەنگێمە چەندە عێراقێدا و کوردستانێدا لە سایەی ڕێبازە بارزانیە نەمر و جەنابێ کاک مەسعود بارزانی بوومە هەر هەبن و ئینشاءەڵڵاه ملەتێ کوردی هەر سەرکەڤێت دیف ڕێبازە پارتی و بارزانی. ئەو گەرمی و گوڕی و جۆش و خرۆشەی کە لە ڕەوەندی کوردیدا بەدیار دەکەوێ بۆ بەشداریکردن لە هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراقی فیدرالدا، مرۆڤ دێنێتە سەر ئەو باوەڕەی کە هیچ چێشمە چێشمێک لە عێراقی فیدرالدا ناتوانێت پاشەکشە بە کورد بکا بۆ ئەوەی سوور و پێداگر نەبێ لەسەر وەدیهێنانی مافەڕەوا و دیموکراتیکەکانی خۆی. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، نەشویل، کوردستانی بچووکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا.